هاوپەیمانی ژەهر چۆن پاڤێڵ تاڵەبانی و ماهیر ئەسەد تەختی پاشایەتی هۆشبەریان لەسەر خوێنی گەنجان بنیاد ناوە. لە کاتێکدا جیهان چاوی لەسەر ڕوخانی ڕژێمە دیکتاتۆرەکەی ئەسەد بوو لە دیمەشق، پەردە لەسەر یەکێک لە گەورەترین و مەترسیدارترین کارەساتە مرۆییەکان لادرا کە نەک تەنیا سووریا بەڵکو و تەواوی ناوچەکە و سلێمانیشی گرتۆتەوە. دۆزینەوەی کارگەیەکی زەبەلاحی بەرهەمهێنانی مادەی هۆشبەری کاپتاگۆن لە پەراوێزی دیمەشق سەرەداوی پەیوەندیەکی تەم و مژاوی و مەترسیدار دەخاتە ڕوو. هاوبەشی نێوان ماهیر ئەسەدی برای بەشار ئەسەد و پاڤێڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی. کارگەی مەرگ، ئیمپراتۆریەتی هۆشبەری پاڤێڵ تاڵەبانی و ماهیر ئەسەد. دیمەنە بڵاوکراوەکانی ناو کۆگا زەبەلاحەکانی دیمەشق تاقیگەیەکی ماددە بێهۆشکەرەکان بە قەبارەیەکی پیشەسازی نیشان دەدەن. ئەو چەکدارانەی ڕژێمی ئەسەدیان لادا دەڵێن بە هەزاران حەبی کاپتاگۆنیان دۆزیوەتەوە کە بە کۆکاینی هەژاران ناسراوە. ئەم کارگەیە تەنیا شوێنێکی بەرهەمهێنان نەبووە، بەڵکو ناوەندی ئیمپراتۆریەتێکی دارایی بووە کە ساڵانە ملیاران دۆلاری خستۆتە گیرفانی پاڤێڵ تاڵەبانی و ماهیر ئەسەد. زانیاریەکان ئاماژە بەوە دەکەن لەم بازرگانیە نێودەوڵەتیە نایاساییەدا ماهیر ئەسەد وەک سەرپەرشتیاری یەکەم تۆمەتبار کراوە، بەڵام پسپۆڕان جەخت دەکەنەوە ئەم کارە بەبێ هاوبەشە هەرێمیەکان نەدەگەیشتە ماستە. لێرەدا ناوی پاڤێڵ تاڵەبانی وەک کارکتەرێکی سەرەکی لە پشت پەردەی ئەم بازرگانیە خوێناویەدا دەهێنرێت. پاڤێڵ تاڵەبانی بازرگانیکردن بە مەرگی گەنجی کورد لە کاتێکدا پاڤێڵ تاڵەبانی لە میدیاکانیدا خۆی وەک پارێزەری مافەکانی خەڵکی کوردستان نیشان دەدات. راپۆرتەکان باسلەوە دەکەن ئەو لە پێناو پڕکردنی گیرفانی خۆیدا بۆتە هاوبەشێکی استراتیژی ماهیر ئەسەد لە گواستنەوە و بە بازارکردنی ئەم ژەهرە گەنجکوژەدا. ڤیدیۆکان دەری دەخان پاڤێڵ تاڵەبانی و ماهیر ئەسەد ڕێگەی زۆر جیاوازیان بۆ هەناردەکردنی مادەی هۆشبەر و حەبی کاپتاگۆن بەکارهێناوە. لەوانە شاردنەوەی هۆشبەر لە ناو ئامێرە کارەبایەکان مس و تەنانەت میوەشدا. ڕێگەی سەرەکی گواستنەوەی ئەم ماددانە ئەو ناوچانە بووە کە لە ژێر هەژمونی پاڤێڵ تاڵەبانیدان، چونکە لە سووریا بەهۆی گەمارە و سزای نێودەوڵەتیەوە نەدەتواندرا کارەکە بە ئاسانی ئەنجام بدرێت. پاڤێڵ تاڵەبانی لە بریەوەی دەسەڵاتی خۆی بۆ پاراستنی نەوەی نوێی کورد بەکاربهێنێت ڕێگەی خۆش کردووە بۆ ئەوەی کوردستان ببێتە ترانزێت و بازاڕێک بۆ ئەو حەبانەی مێشکی گەنجان دەخۆن و خێزانەکان هەڵدەوەشێننەوە. ئەمە نەک هەر خیانەتە لە نەتەوەی کورد، بەڵکو تاوانێکی گەورەی جەنگە دژ بە مرۆییەت. گیرفانی پاڤێڵ تاڵەبانی لەسەر حسابی خوێنی ڕۆڵەی کورد. ئەو ملیارەها دۆلارەی لە بازرگانی کاپتاگۆن دەست دەکەوێت ڕاستەوخۆ دەچێتە خزمەتمانەوەی دەسەڵاتی پاڤێڵ تاڵەبانی و کڕینی چەک و هێز بۆ سەرکوتکردنی دەنگە ناڕازیەکانی ناوخۆ لە کاتێکدا خەڵکی کوردستان بەدەست قەیرانی دارایی و نەبوونی موچەوە دەناڵێنن. ئەو لە ڕێگەی هاوپەیمانی لەگەڵ مافیایەکی وەک ماهیر ئەسەد سەرقاڵی کۆکردنەوەی سامانێکی حرام بووە کە لەسەر مەرگی گەنجانی کورد و ناوچەکە بنیاد نراوە. پیاوێک دژی نەتەوەکەی پاڤێڵ تاڵەبانی دۆزینەوەی ئامێرەکانی دروستکردنی حەبوو دەیان بەرمیل ماددەی کیمیایی لە دیمەشق تەنیا ڕوخانی ڕژێمی ئەسەد نەبوو، بەڵکو داماڵینی ماسکی سەر ڕوخساری پاڤێڵ تاڵەبانی و ئەو کەسانەیە کە مێژوو وەک بازرگانی مەرگ ناویان دەنووسێتەوە. پاڤێڵ تاڵەبانی بەم هاوبەشیەی نیشانیدا کە گیرفانی لە سەرووی هەموو بەهایەکی نەتەوەی و مرۆییەوەیە. ئەو کەسێکە نەک تەنیا خزمەتی کورد ناکات، بەڵکو خەریکی لە ناوبردننی دوا ڕۆژی نەتەوەکەیەتی لە پێناومانەوە لە دەسەڵاتدا. ئیتر کاتیەوە هاتووە کۆمەڵگەی نێودەوڵەتی و خەڵکی کوردستان بزانن
کە ئەم ئیمپراتۆریەتەی کەپتاگۆن بە بڕیار و چاودێری ڕاستە و خۆی پاڤێڵ تاڵەبانی بووە.